بله عزیزان هست برای به دانشنکه پارلمانی عراق ده چما لای پیام نیرمن امید امید سلاود لبید دوائین زنیاری من بیت لباره کبونوکی امروی پارلمانی عراق بله سری بر سلاو لبید تا اصلا به فرمی کبونوکه دستی پیانه کده و بلخشتی کاری امروی دستی سرکاتی پارلمان هاتو کارجمیر یک دست به کبونوکه دکری ولی امیو بلیم که دانشنکه امرو گرینگترین و بطنی که تایب باز دکری بانگش کردنی وزیری کار و کاروباری کمالایتی که لبرگه یکمی خشتی کاری امروی دست سرکاتی پرلمان ده هاتوه و یک یک لبرگه گرینگکانی دیگه تاوتیو کردنی او راپورتانی که سبارت به پروژه اصای بودجه سال 2016 دخرین رو البته چه راپورتی لجنه دارایی بیا چه راپورتی لجنه یاسایی و چه راپورتی لجنه و برهنان بیا و امی او بلیم که امی شکل او برگانی که وابر یار دوی کاجمیر یک دانشنکه دست پیه کاد تایبت بکریه بو بابتا بلام لمانه گرنگتر زیر بر امرو لبینای پرلمان عراق سروکایتی یا خود سرک فراکسیون کردیکان لگل آرامش محمد جگری دومی سرک پرلمان عراق دا کوبونو سبارت بسی بابتی گرنگ که هر سی چان لیسا دابونت بابتی گرنگی سرجم میدیاکان و گرپانی سیاسی عراقیش او بابتانش ایچان ستاندنی آلای آلاکان و تا سکایتی کردن با آلاو نتوکانی دیکا که امیش بلو برگانی که امرو دستی سرکایتی فراکسیون کردیکان لگل آرامش محمد دا تاوتویان کردوا و برگی که دیکیش که سبارت با مؤسسی شهیدان که لا روشی پیشمه رابردو دا فراکسیون کردیکان بایکوتی دانشنکه یان کرد و برگی سیمیش پروژه اصای بوجه سال 2016 که تا یست کود بفرمی حلویستی خوی سبارت باو پروژه اصای نخصو تر رومل ایسا دا لناو هولی تایبتی یا خود جوری تایبتی فراکسیون یا خود فراکسیون تایبتی کمالم که تایبت کلاو مل لیسا دا مل سروکی فراکسیونی کمال بدویانم احمی حاجی رشید که لکوبنوکی امبانی دا آمده بوکاک احمد گربیتی ایره پیمان راب گینی امبانی او سروک فراکسیون کان کوبنوک تان کرد ناو روش کوبنوکا بشه ایچی گشتی باس لشی بو بنای خوای بخشنده مهربان امل دوینه دا که بیس من سکایتی با آلای هرمی کردستان کراوا هل دوینه و دست من کتو پیوندی کدن با کتل عربی کانو و تاوزی سروک فراکسیون کانو قیاداتی هێزە کە ئەوە سوکایەتی کە جێگەی قبول نیە و ڕەتفیعلی بەرامبەر ئەکرێ بۆیە هەر لە دوێنێ و خەریکی نەمرۆ کۆبوونەوەمان لەسەرەوە کرد کە بە دواتا چوون مانکتر بزانین ئەو مەسەلەیە تاکوێ لەکوێ کراوە و کێ بەرپرسە لێی تحقیقمان کرد کەەوە لە شاری کەربەلا کراوە بەڵام نازیحێکە کە خەڵکی دووس خورماتووە چووە لەوێ ئەو کاری کردووە فیعلەن شورتە چوونە سەر شوێنەکە و ئاڵاکەیان هەڵگرتووەتە و داوامان کرد کەەوە ئەو کەسە بگیرێ و بێ بە سزای خۆی بگەێنێت لە هەمان کاتا کە ئەمە فیعلێکە ڕەتفیعل هەبووە لە هەرێمی کوردستان و لە هەندێ شوێنی دیکە لەلایەن هەندێک کەسەوە نامەسوولانە مامەڵەیان لەگەڵ ئەم ڕەتفیعلە کردووە کە ئێمە مەحکومی فیعلەکە ەکەین لە هەمان کاتا مەحکومی ڕەتفیعلەکەی شەکەین کەکەوە شتێکی نەشییاوە چونکە ئەبواە بۆ سانە تاوەکو بزانین هەڵوێستی ئەمانە چیە بێت لە ئەمڕۆدا داوامان کردووە کە بەڕێز سەرۆکی پەرلەمان ڕوونکردنەوە بدا لەبارەی ئەوە کەوە ئەو پیرۆزیانەی کەوا لەلایەن هەر گەلونەتەوە یەکەیە نابێ پێشەلکاریان بەرامبەر بکرێ و مەحکوم و ئیدانە بکرێن سەبارەت بە بڕگەی دووەمی باسەکەمان بریتی بوو لە یاسای مؤسسەی شوهەدای عراقی کە لە ڕۆژی پێنجشەمە پەرلەمانمان بەجێهێشت لەسەر ئەو بابەتە کە هەندێک خەڵک کە کوردن سەر بە هێزەکانی پێشمەرگەن یا لەگەڵ هێزەکانی پێشمەرگا تەتەوان کەوانە لە حاڵەتی شەهید بوونیان ئەگەر قانونی وەزارەتی شەهیدان و ئەنفالکراوەکان نایانگرێتەوە ئەوە حقوق و ئیمتیازاتیانە بێ پارێزراو بێت لەم ڕۆدا گەشتینە سیغەیە کە ئەو سیغەیە تۆمار بکرێت لەناو قانونی مؤسسەی شوهەدا کە وارسی شەهیدەکە ئازاد بن لەوەی کەوا شەهیدەکەی خۆیان لەکوێ تۆمارەکەن لە هەرێمی کوردستان لە وەزارەتی شوهەدا و مؤنفەلینە یا لە مؤسسەی شوهەدای عراقی لە هەر حاڵەتێکیان بێ ئەو کەسە بێ حقوق و ئیمتیازاتی پارێزراو بێ خاڵی سێمیان سەبارەت بە پرۆژە یاسای بودجە بوو کەوا مەرحەلەی دووەم لە کۆتاییدا کەوا ئەگەینە مەرحەلەی سێم مەرحەلەی سێم بریتیە لە مسادەقەکردنی پرۆژە یاسا کە لە نزیکەی ده تا 15 مانگ دەست پێ ئەکات تا ئێستا وفدی کوردی دیار نیە هەڵوێستی فراکسیۆنە کوردیەکان تا ئەندازەیەك نازانین وژە نەزەری هەرێمی کوردستان بە چ ئاراستەیە کە ڕوە ئایا ڕازیە لەسەر ئەو فقرانەی کە لە ناو موازنەی ئێستا هاتووە داخل کرێن ئایا ڕازیە بەوە یان ناڕازیە ئەگەر ڕازیە لە تا چ ئەندازەی ڕازیە وەگەر ناڕازیشە لە کێو بڕگەکان ناڕازیە بۆیە کەوتوێت سەر ئیجتیهادی خۆمان فراکسیۆنە کوردیەکان بڕیارماندا بە ڕێیەکانمان ئاڵگۆڕ بکەین بە بەشداری و بتوانین ڕاستە لەوانەیە هەندێک کێشەی سیاسی هەندێک گرفتی سیاسیمان هەبێت لە هەرێم بەڵام ئەوە ڕەنگ نەداتەوە لە یەک هەڵوێستیمان بەرامبەر بە قانونی موازنەی ئیتحادی لەبەرەوەی پشتی هەرێمی کوردستان ئیتحادی لە حاڵەتی ئیلتیزامی هەرێمە تەبان لە حاڵەتێکا کە ئیلتیزامی هەرێمیش نەبوو ئەوە قانونی مادەی دەبڕگەی سێ زۆر واضح باز لەوەیە کاکە ئەگەر هەرێم ئیلتیزام نەکا ئەوە ئیستحقاقاتی مالیشی نابێ بۆیە هەوڵماندا کە بتوانین کوتلەکان یەکگرتوومی لە ئاسی پرۆژە یاسای موازنەی 2016 پرسیارێکەیە کە تا ئێستا
فراکسیونی بلین فراکسیون سنی کان و فراکسیون شنی کان با بوش راشکان و بوش نیخوان تو بلان تا استا لاین نه بتاکی لاین فراکسیونی کی دیاری کرا و نه بشوی کی کومل لاین هر پنس فراکسیون کان نه بیان نامه بشوی بیان نامه هیچ بس کی فرمی تن یا خود رای بوشون خودن با فرمی سبارت با پروژه ساکن نو تو هو کارکی چی چاری و فدک دکن یا خود ای و کاتی کات دنگدان دنگدان لسره دینو دوات چاری مسئولیت کی کن اما او پروژه سای بوجل استدا بو حزم نکردو بیت بیان و بیان کاری لبروی اما نن رانی او هزه سیاسان لناو لجنه مالیان و متابعه زور بر دوام مان هيا و کوملگی شو کار مان کردو که استناکری بیان لم که باس مان ل پرشکی ل صاحب کردو که به شی و ناب نزیک او بابت بکونه و کو مناقشه سالی پاریج بو و سال دوباره مان کردو تو و قانون که وک خو هاتو معاملي أبي لا قلاب كري وحذف إضافة لهند مواد عنك كري وبتعب تيتر برجيك دان نري كدش ببرجون ده كان يهرمي كردستان بالحالة كهرمي كردستان بابن ببا بروجيا زكوا يا بابن ببو حسي كدياري كلاش كصالي بار بابن ببو حسي وبو يبيز ببيان نامة ورونكنا ونكلا ورونكنا وكان وكشيء ويكي قشتي لواش من زيادة رونكنا وجمارة يكان مكتب أو جو كنيو نري كي كردنا وجو كنيو نري حزبي أو منكدو أو كفراكسيوني شو منكدو وجو كنيو نري كي هرمي كردستان سان رونکنم دا با بو وی خلق اگا دال بو لرگی کانال راگان کانو بتابتی کانال بر رزقی جناب بله احمد تا لا استاد لنیوان فراکسیون کان هر شی برینی درمالی جوتیاران و درمان اکری له حریم کورسان اگر بیت حریم کورسان لگا ترکوتن اگر بیت وفدکی حریم نی و حریم کورسان لگا ترکوتن لگل بغدادی و کنی نان کورچون ما ول لگل بابتا کن بروی جوتیاران پاری کی زوری دو سال رابدیان لا و درمان اشتاک پاری لا استاد بو حریم کورسان ان در چون ما ول لگل بابتا است زو باز لوب کن اما تا استش نازن حکومتی هریم التزام که با پروژه است که وای نایکا ول حالتی که آیا التزامی جزئی که آیا التزامی کلیه که خو اگر التزامی جزئی که با مسئله وچ که من نوتی کرکوک من هی و نوتی هریم کردستان من هی ل حالتی التزامی جزئی اما استحقاقاتی خو من هی جاو استحقاقات آن با پیتاک خوراک صرف کری یا با درمان صرف کری یا با پشکی جوتیاران صرف کری بوی من ببروای من مقاطعي كلي نابل لنوان هريم بغداد بشكل لنا تكهر أن يرن شنك حالته كي ل ل ل تفسير نصوصي مادة صودان زي دستوريا بعض لفقرية كان بعض لحقول حالية كحقول مستقبل يبوي هريم كلسان لقل حكومة اتحادية ببرواي من مقاطعي نهائي ناكن يعني ناكر هيج نودنا نيرن والناش كري أمان هيج استحقاق نيرن يبوي أول زوق سيلب كن ك قشته وكاته هلو يسيخو منزور برون وراش كاوي دربرين كأو بالفرسيار كلا استوكي. كاك أحمد مزان یاریم هیلا کوبنوکی و عباس ل وفدکی هریمی کورسان کراوا دلن نا روککی نازانن چی تا استا به یوران گین راو هو کارکی چی او داوتا نک دو بوتن روم بکریتو ک وفدکی دی چون دتا کو یوش خوتان یک لایک نو بابالیان بن خیر دنگ به پروژه اسای بو جی سال 2016 بدن هیچ کام ل فراکسیون کان اگا داری او ودنین ک دی دیانا ک مخلل چی گوری من وجه نظری خون بیان کم ک او وفدی هریمی کورسان نایت بو بغدا اگل حالت شبیهت بو بغدا با کومل مرج شرط و دی ک وا بغا موافقت نک ل بر بغا مسبقن بر ریالی داوا ک نگرتو هریم مسبقن ریالی داوا که نوتی کلی همون نوت که خوی رادستی کمپانی سوموات رادستی حکومت اتحادی ناکا چون که اما من زیاد لسرچاوی گول سرچاوی بالاش سرو که حکومت باز لواکا و وزیر سامان سوشتگان باز لواکا که واتا اما بر ریالی مسبقیان داوا نگرین و بقا و اگر لحالت که سردانه بکن با تفاوز و سردانه که ان ببروی من سردانه که سیاسی بیر لا من كاتك السردان كابو إقامة حجة خويان بلن إمهاتي العراق وأجينا كومل مرجو شروط تقديمه كان كبعراق بابلين عراق ناتو أنا جبجيكا يا جبجينا كابوين زور سباز بو أحمد حاجر رشيد سلوكي كومالي لف لبرلمان العراق بلا زري بارأوي كجوبيستي بو بوشوني سلوكي فراكسوني كومال بولا برلمان العراق سبارد دانش نكون عروشي دانش نكي أمروي دس أي سلوكاتي فراكسوني كردي كان لقال عرامي محمد جعري دومي سلوكي برلمان العراق ولا إصادة دواي وابر در نزدیکی 45 خلکی دیگه دانشنی پارلمانی عراق دست به که اگر چی تاسم آمده کاری که توانی بپی که به شکل زور ل فراکسیون کردکان یا خود اندام کانی کردکان گرایانه تو هرمی کردستان و تاس نگرایانه تو بغداد و به شکل زوری اندامش اکانش با منشی و چون بود زیاری 40 ل شاری کربلا و تاس آوانش وجودی آنی بود چهار رکل دانش نکه هوکاری سرکی دو خسته که بو آمبا بتبو و چهارانه که کارش میریک به شکل بگرنوا بغداد و دانش نکه دست بیاب که و وقت آمرجان پیک دیاریتی نو بابتانی که باز دکری بابتی موازنه یا خود بودجه سال 2016 ده بیک یک کلا گرینتین و برگانی کلا خشته کاری امروی پارلمان ده هاتو بالا زری بار بالا زور سفاز بو امید محمد برپسی نوسینگه انارتی که راست خول شاری بغداد و لگلمان بوی سفاز بو زنیرک